بە ناوی خوای گەورە و میهرەبان. بینەرانی خۆشەویست، جوانترین سڵاوتان لێبێت. خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم کە لە بەرنامەیەکی تری ئەندازەدا بە ئێوەی خۆشەویست ئەگەمەوە. خۆشەویستان، لە باشووری کوردستان زۆربەی ماڵەکان سپلێت بەکارەهێنن، بەڵام لەو ژمارەیە بە دڵنیاییەوە زۆر کەمیان ئەزانن کە سپلێت چییە، میکانیزمی ئیشپێکردنی سپلێت چییە. ئێمە هەوڵەدەین لەم بەرنامەیەدا زۆرترین زانیاری دەربارەی سپلێت بۆ ئێوەی خۆشەویست باس بکەین. بینەرمان بن. کاک هێمن، من حەزەکەم سەرەتای بەرنامەکە بەو پرسیارە بچینە ناو بەرنامەکەوە بزانین جۆرەکانی سپلێت چین؟ ئایا یەک جۆر سپلێت هەیە یان ئێمە چەند جۆرێک سپلێتمان هەیە؟ سەرەتا پێم خۆشە وەکو پێناسەیەکی کورتی هەواسازی بکەم کە چونکە لەبەرئەوەی هەموو ڕێیەکان ئەچنەوە سەر ئەو پێناسەیە و زۆر پێویستە کە بزانی تۆ چی ئەکەیت. بۆ نمونە کە جۆرێک لە جۆرەکانی سپلێت هەڵەبژێریت بۆ جێگایەکی خۆت، بۆ ئۆفیسێک، بۆ بینایەک یا بۆ سیستمێکی گەورەی سێنتراڵ دروست ئەکەی، پێویستە بزانی لەسەر چ مەبدەئێک تۆ ئیش ئەکەی. یەکەم شت کە پێویستە ئێمە بیزانین سیستمی هەواسازی چییە. هەواسازی لە ناوەکەیا ڕوون دیارە کە سازکردنی هەوایە بۆ کارێک کە تۆ پێویستە کە سیستمی هەواسازییە. سیستمی هەواسازی چەند جۆرێکی هەیە. بۆ نمونە ئەو جۆرانەی کە ئێمە هەمانە هەمویان هەمان principle ی ئیشکردنیان هەیە، بەڵام بە چەند شێوەیەکی جیاواز، بە چەند جۆرێکی جیاواز تۆ ئەو هەوایی کە هەیە ڕێکی یەخەیت و ئامادە یەکەی بۆی بۆت لە سیستمەکان تا بەکاری بێنی، چونکە هەوا نزیکی 5 6 بۆ 7 سیفەتی هەیە کە هەریەکان خۆی بینێتەوە لە پلەی گەرمی، ڕادەی شێ، کە relative humidity یەکە، هەوا خێرایی هەیە، هەوا خاوێنی هەیە، هەوا چەند ratio یەکی خۆی هەیە. ئەمانە واکە کە بتانی هەوا چەند گۆڕانکارێکی تیا بکەیت بە گوێرەی ئەو شوێنەی کە تۆ بەکارهێنی. بۆیە زۆر گرنگە کە تۆ بزانی چی لەم هەوایەکەی. هاوڵاتان ئێمە وازان کە هەوا تەنها پلەی گەرمی هەیە، واتە کاتێک کە سپلێتێک ڕێ بۆ هەڵکەیت تەنها بەرزکردنەوە و نزمکردنەوەی پلەی گەرمەکەی هەموو کارێکە بۆ ڕاستە بەشێک لە کارەکە جێبەجێکە، بەڵام ئەمەوە ناگەیەنێت کە تۆ هەواسازی و کرد ئەو هەواسازی و نەکرۆ تەنها پلەی گەرمی ژوورێکت دابەزانوە یاخود بەرزە کردوتوانێ. بۆیە زۆر گرنگە بزانین کە ئەو هەوایە چی لێەکەین. واتە سەرەتا لە ڕێگەی دەستگرتن بەسەر پلەی گەرمیەکەیە، ئەوە یەکێکە لە ڕێڕەوەکانی کە تۆ ئەتوانی ئەم هەوایە بسازێنی. دووەمیان ڕادەی شێکەیە، چونکە ئەگەری هەیە بۆ نمونە لە شوێنێکە ئەگەر نیسپەی ڕادەی شێ زۆر بەرز بێتەوانێ هەستەکەی thermal comfort لەو zone ەیان نامێنێت، چونکە لە ئاشرەی 55 باس کراوە کە کۆدێکە تایبەتە بە thermal comfort، واتە ئاسوودەیی گەرمی. ئاسوودەیی گەرمی هەر تەنها پلەی گەرمی نییە، ئاسوودەی گەرمی پلەی گەرمیە بە پلەی یەکەم، پاشان ڕادەی شێ، پاشان خوڵقاندنی بیناکەیە بۆ هەواسازی، ئەو شێوازە دیزاینی کە بۆی کراوە و هەروە نیسبەی radiation لەو جێگایە، ئەو ئامێرانەی کە لەو بینایە هەیە کە کارەکەن و بەردەوام heat gain ێ، واتە وزەی دەرپەڕی دروست دەکەن یاخود وزە بە فیڕۆچێت لە ڕێی filtration ەوە، لە ڕێی infiltration ەوانە، کۆمەڵی فاکتەری ترێکەوە کە ئەم هەوایە بە وردی دیراسی بکەی بۆی بتوانین بیسازێنی. لە ڕاستیە ئەو جۆرانی هەمانە هەندێکیان هەوا ناسازێن، تەنها پلەی گەرمی بەرزەکەنەوە دائەبەزن. بۆ نمونە وەکو لە پرسیارەکە ئاماژەو پێکرد کە چەند جۆری سپلێتمانە، ئێمە یەکەکانی هەواسازی چەند جۆرێکن. جۆرێکمانەیە یەکەی هەواسازی ژووری پێوترێ کە خۆی لە جۆری window type و wall type ئابینێتەوانە و چەند جۆرێکی تریشمانە کە ئێستا زۆر بەکارنایەنێ. ئەمانە ئەم دوو جۆرە تەنها ئەتوانن پلەی گەرمی بەرزکەنەوە دابەزن، واتە ئەم سپلێتانە ئێمە لە ماڵەوە بەکاری ئەهێنین ناتوانێ ڕادەی شێت بۆ دەستکاری بکە، هیچ گۆڕانکاری لە ڕادەی شیان ڕوونادا مەگەر بەکردنەوەی دەرگایەک یاخود پەنجەرێک یا شتی گۆڕانکارە، گۆڕانکارێکی گەرمی و ساردی ڕووبات یا گۆڕانکاری لە ventilation ان ڕووبات، ئەو کات ڕادەی شێ گۆڕانی بەسەرادێ. وەکوتر سپلێت ناتوانێت ڕادەی شێ بۆ دەستکاری، بۆیە تەنها گۆڕانکاریەکە لە پلەی گەرمیە. ئەمەش خۆی advantage و disadvantage ی خۆی، واتە سوود و زیانی خۆی هەیە لە بەکارنانە. ئەمە وەکو بەشی یەکەم کە جۆری سپلێتە. جۆرێکی ترمانەیە fan coil unit ی پێوتێ. ئەم جۆریان لە ڕێی ئاوانێ تەحەکوم بەسەر. ئەمە شارچێتە بابی split ەوە؟ نەخێر ئەمە بەشی دووەمی split ە کە ئێمە لە split ەکانە کە باسێکم ئەوانەی کە لە ڕێی refrigerant gas ێکەوانێ کۆنترۆڵ ئەکرێ split بە هەموو جۆرەکانیوانێ یەکەی هەواسازی ژوورە split ی عەمودیە split ی دیواریە سەقفیمان هەیە کاسێتمان هەیە هەر split ە زۆر شێوازی ترمان هەیە کە بە گوێرەی شوێنی بەکارهێنان تۆ هەڵیبژێری چ جۆرەکە بۆ نمونە ئەگەری ئەوە هەیە بەهۆی ناشرینی شێوازەکەی ئەوانە split ی دیواری تۆ بەکاری نێنی split ێکی سەقفی بەکاربێنی کە ئەمە ڕێگە ناگرێت و شێوازی دانانەکەی گونجاوترە ئاسانترە و شێوازی گواستنەوەی cable ەکەی cable و بۆ pipe ی گاز و oil ەکەی زۆر زۆر ئاسانتر و جوانترە لەبەری بە هیچ شێوێ دەرناکەوێت. کاک ئەوڕۆ ئێستا زۆربەی ماڵەکان split یان هەیە و ئەشزانن چۆن ئیشەکات ئەزان بەکاری بێن بەڵام لەوانەیە نەزان میکانیزمی ئیشکردنی split چییە حەزەکەم بۆم باسکەی split چۆن ئیشەکا بە چەند هەنگاو ئەو ئەو هەوا سارد و گەرمە گاتە ئێمە. بەڵێ لە ڕووی زانستیەوە نیزامی AC نیزامێکی داخراوە closed cycle ی پێ ئەوترێ بە مانای چییە نیزامێکی داخراو closed cycle مانای ئەوەیە ئەو غازەی ئەو مەسدەری ساردکردن یاخود گەرمکردنەی کە بەکاردێ لە حەڵقەیەکی داخراوە cycling ئەکات دەوەران ئەکا هەتاوەکو خەلەلێک نەبێ نابێ ئەو سیستەمە غازەکەی ون بکە یعنی ئەمێنێتەوە لە سیستەمەکەیە ماعەدا ئەگەر خەلەلێک ڕوویدا پاشان پێویست بە سیاناکە لە ڕووی ئیشکردنەوە split ئێمە باسی ئەم جۆریانەکەن کە لێستا لە بەردەستمانایە ئەمە جۆری wall type ە split یشی پێ ئەوترێت لەبەرەوەی لە دوو unit پێکهاتووە outdoor unit لەگەڵ indoor unit. ئەم نیزامە کە حەڵقەیەکی داخراومان هەیە لە چەند پارچەیەکی سەرەکی پێک دێ کە لەگەڵ چەند پارچەیەکی مولحەق پارچە سەرەکیەکان بریتە لە compressor زائیدەن throttle device ێک کە پاشتر باسیەکەین لەگەڵ condenser لەگەڵ evaporator. لێرەدا ئەگەر باسی compressor بکەین compressor ئیشی چییە؟ ناوەکەی خۆی لە خۆیەوەیتی یعنی لە ناوەکەیەوە ئاشکرایە ئەو refrigerant ە یعنی ئەو وەسائلی تەبریدە ئەو کە پێی ئەوترێ غاز لە بازاڕە دێت کەپسیەکە بەواستی ئەم کەبسکردنەوە پلەی گەرمیەکەی لەگەڵ pressure ەکەی بەرز ئەکاتەوە پاشان بە پلەیەکی گەرمی بەرز لەگەڵ واتە ئەو غازەی کە یەتە ناو compressor ەکەوە هەم پلەی گەرمیەکەی خۆی نزمە و هەم زەختەکەشی نزمە لە ڕێی ئەم compressor ەوە تۆ بەرزەکەی. بەڵێ فەرمانی compressor ئەوەیە کە پلەی گەرمی لەگەڵ pressure pressure بەرزەکاتەوە لە نەتیجەی بەرزبوونەوەی pressure پلەی گەرمیش بەرزەبێتەوە پاشان compressor خاسیەتێکی هەیە توانای دەفع و سەحبی هەیە ئەو غازەی کە pressure ی بەرز بۆتەوە لەگەڵ پلەی گەرمێکە بەرز بۆتەوە دەفع ئەکرێ ئەڕوات ئەچێ بۆ جێگایەکی کە کە پێی condenser لە condenser fan ی لەگەڵە کە بریتە لە وەحدەی دەرەوە لە وەحدەی دەرەوەیە fan ی لەگەڵە condenser ئەگەر مستەڵەحە ئینگلیزیەکە لە ناوەکەیەوە ئەگەر یەکێک شارەزای مستەڵەحە ئینگلیزیەکە بێ تێئەگا کە مەوزوعەکە چیە بەشێک لە بەشێک لە بابەتەکە تێئەگا لە condenser چەند pipe ێکی تیا شێوازی دیزاینەکەی لەگەڵ چەند پەڕەیەکی لەسەر وەکو ڕادێت تقریبا وەکو ڕادێتەری سیارە وایە ئەم غازە چی لێ ئەکرێ چڕ ئەکرێتەوە بەشێک لەو گەرمیەکەی ئەکاتە دەرەوەی هەوا یانی ئەکاتە چواردەورەکەیەوە بەشێک لە گەرمی بە واستەی fan ەکەوە کە لێی ئەیا هەنێک لەو گەرمیە ون ئەکا بەرەو چڕبوونەوە ئەچێ گازەکە بەرەو چڕبوونەوە ئەچێ هەتاکو ئەگاتە جێگایەکی کە لە نەتیجەی ئەم گەرمی دەرکردنەوە pressure دابەسێ بە نیسبەتێک کە بە مقاڕەنەی ئەوەی کە لە compressor دەرچووە کە pressure دابەزی بڕێک لە گەرمی ون ئەکا بڕێک لە گەرمی ون ئەکا کەواتە output ی condenser بریتییە لە liquid ێک کە هەندێک vapor ی لەگەڵە، پاشان بە شێوازێک low temperature لەگەڵ low pressure بە نیسبەتی پێش condenser. مەبەستمان لە low pressure low temperature چییە؟ مەبەستمان ئەوە یانی بە pressure ێکی کەمتر، بە زەختێکی کەمتر، پەستانێکی کەمتر لەگەڵ پلەیەکی گەرمی کەمتر بە بەراورد لەوەی کە پێش ئەوەی بچێتە condenser ەوە. پاشان ئەچێتە throttle device ەوە، throttle device ئەشێ expansion valve بێ یاخود capillary tube بێ، لە زۆرێک لە سیستەمەکانا capillary tube مان هەیە، ئەگەر لێرەیا بتوانین پیشانی بەین. ئەمە capillary tube ە، بریتیە لە pipe ێک کە قوتری لە چاو input و output ەکەیا کەمترە بە میقدارێک بە پێی دیزاینی ئەو سیستەمە، لێرەشا بە شێوازێکی لێکراوە هەمانە capillary tube. ئەم tube ە چیەکە دێت liquid ەکە. بە شێوازێک ئەتوانین بڵێین پێش capillary tube لە نیزامی compressor بۆ condenser بە high pressure side دانرێ لە دیوی ئەم دیوی capillary tube ەوە هەتاکو ئەگاتە evaporator بە low pressure side دائەنرێ. لێرەدا چییە بێ بە تەواوەتی بە تەواوەتی گازەکە ئەگۆڕێ بۆ liquid بە low pressure یعنی بە زەختێکی نزم پەستانێکی نزم لەگەڵ temperature ێکی نزم. کە لێرە تێئەپەڕێ بۆ indoor unit، لە indoor unit ەکەیە کە پێی ئەوترێ evaporator، چیمان هەیە؟ liquid ێکمان هەیە low pressure، شلەیەک liquid واتە بە شێوازی شل low pressure ە لەگەڵ low temperature، دەرەجەی حەرارەکەی دابەزیوە لەگەڵ pressure ەکەشی دابەزیوە. لەناو ئەم سیستەمەیە fan مان هەیە، بە هەمان شێوە ئەو fan ە مەجموعەیەک coil لە ناوەوەیە کە دەورانی وتمان cycle ێکی داخراومان هەیە، دەورانی ئەم liquid ە بەناو ئەو pipe انەیا تێئەپەڕێ، لە نەتیجەی تێپەڕینی ئەو refrigerant ە یانی ئەو وەسائیلی تەبریدەی کە لەناو pipe ەکەیا هەیە، fan ێکمان هەیە، fan ەکە کە لەو coil انە ئەیا، لەو coil انە ئەدا، چی دێت؟ ئەمە لە نیزامی ساردکردنە، لە کاتێکا کە ئێمە سیستەمەکەمان بەکار هێناوە بۆ وەسائیلی ساردکردن، یانی وا دانین لە هاوینایە، ئەمانەوێ ئەو ژوورەی کە تیاینی فێنک بێتەوە، سارد بێت، هەندێک لە هەوای گەرمی ژوورەکە تەحویل ئەبێت لە ناو لە ڕێگەی refrigerant ەکەوە و کە fan ەکە ئەیا لە coil ەکان هەوای سارد دێتە ناو ژوورەکەوە، کەواتە بۆ ئەوەی cycle ەکە تەواو بێ بە هەمان شێوە ئەبێ بگەڕێتەوە بۆ compressor، کە گەڕایەوە بۆ compressor بە شێوەی چی ئەگەڕێتەوە؟ دوای ئەوەی کە لە evaporator ە ئەڕوا هەندێک لەو لەو ساردیە ون ئەکا حەرارە وەرئەگرێ، کە حەرارەی وەرگرت دیسانەوە ئەبێتەوە چی؟ evaporator ناوی خۆی بە خۆیەتی، liquid ەکە تەحویل ئەبێتەوە بۆ گاز، کە تەحویل بووە بۆ گاز ئەبێ بە شێوەی گاز بچێتەوە ناو compressor. وتمان compressor توانای suction ی هەیە، هەڵمژینی هەیە، دەفع و سەحبی هەیە، کە سەحبی ئەکاتەوە ئەبێ بە شێوەی گاز سەحبی کاتەوە، ماعەدا لە کاتێکا ئەگەر خەلەلمان هەبوو بە شێوەی liquid دەچێتە compressor ەکە ئەو کاتە ئەبێ چێک بکرێ پاشان سیانە بکرێ. لێرەدا cycle ەکە تەواو بێ، ئەمە cycle ی cooling ی پێ ئەوترێ لە هاوینە کاتێک کە ویستمان یان لە وەرزێکی گەرما، مەرج نییە تەنها هاوین بێ، لەوانەیە لە بەهاریشا هەر بەکاری بێنی بۆ مەبەستی ساردی. کاک هاوڕێ لەوانەیە زۆرێک هاوڵاتیان ئەو پرسیاران لا دروست بوو بێ کە ئایا split چۆن لە هەمان کاتا سیستەمی ساردیش و سیستەمی گەرمیشی تیادا بێ؟ لە ڕووی دیزاینەوە هەندێ زۆر جار ئەو product انەی کە هەیە ئەو مەنتوجانەی ئەو شتانەی کە بەرهەم ئەهێنرێت ئەبێ بیر لە زۆر لایەن بکرێتەوە یەکێک لەوانەی کە باسی split ئەەکەین multi-function بێ واتە بۆ مەبەستی زۆر بەکاربێ مەبەستی زۆر چییە؟ سیستەمەکەمان عادەتەن وا باشترە وا ڕەغبەتی زیاترە کە بتوانێ گەرمیشمان باتێ و ساردیشمان بەبەتێ بە پێی پێویستی ئەو کەسەی کە بەکاری هێنێت چونکە زۆر نیزام هەیە تەنها ساردی تایە ئەبێ ئاگامان لەوە بێت لە کاتی کڕینە کە بزانین ئایا نیزامەکەی ئێمە سارد و گەرمی تایە یا تەنها جۆرێک لە نیزامەکەی تایە لێرەدا بە شێوەیەکی گشتی لە وڵاتی ئێمە تەڵەبەکە وایە کە بۆ زستانیش چونکە جەوێکی ساردمان هەیە بۆ هاوین جەوێکی گەرممان هەیە هەردوو فەرمانەکە جێبەجێ بکە. ئەوەی کە پێشتر باسمان کرد ئەو حەڵقەی کە هەتا گەشتەوە compressor باسی cooling بوو باسی فێنکردن بوو لە هەمان کاتدا ئەتوانین بۆ گەرمیش بەکاری بین بۆ heating یعنی بۆ نمونە وەرزەکە ساردە ئێمە ئەمانەوێ ئەو ژوورەی کە indoor ەکەی تایە هەوایەکی گەرممان باتێ کە مەبەستمان لە گەرم ئەوەی کە ئەوەندەی پێی مورتاح بین جەوێکی مریح بێ. لە ڕێگەی controller ەکەوە ئەو controller ە ئەتوانین تەحەکوم بکەین بە نیزامی split ەکە کە signal ئەنێرێ بۆ input بۆ receiver ی indoor ەکە لێرەدا تۆ چ signal ێک اختیار بکەی تەحەکومی پێ بکەی نقل ئەبێ بۆ وەرگرەکە لە receiver ی input ەکەیە input unit ەکە indoor unit ەکە پاشان تەحویلیەکە بۆ outdoor unit ەکە لەوێوە نیزامەکە تەبعەن هەموو سیستەمەکە عەقڵیە یعنی لێک تێگەن و فەرمانەکە جێبەجێەکە وا دانین وەرزەکە ساردە. ئێمە ئەمانەوێت گەرمیمان باتێ، ئەمانەوێت سیستەمەکەمان گەرمی بەخشێ بەو ژوورەی کە تیای دانیشتوین. لە ڕێگەی controller ەکەوە mode ی split ەکە هەڵەبژێرین. تەبعەن گەرمی هەیە لەگەڵ ساردی، ئەخێنە سەر نیزامی گەرمی. پاشەوەی کە تەحویلمان کردە سەر نیزامی گەرمی، ئەو دەرەجە حرارەی کە ئەمانەوێ دیاری ئەەکەین preset temperature ی پێوترێ. ئەم preset temperature ە یعنی لە گەرمیێکی دیاری کراوە. بۆ نمونە وادانین ئێمە دەرەجەی گەرمی 28 مان ئەوێ. کاتێک کە setting ی controller ەکەمان کردە سەر 28 بە گەرمی، لە شاشەکە ئیشارەتەکان پیشانەیە، زۆر جار بە ڕەنگ جیا کراوەتەوە بۆ یەگەر کەسێک ناحیەی ئینگلیزی یا زمانەکە باش تێنەگا، بە ڕەنگ جیا کراوەتەوە. ئیشارەتی عادەتەن گەرمی ئیشارەتێکی سووری هەیە، ڕەنگی گەرمی جیا کراوەتەوە. ئەوەی کە لە سیستەمەکە ئەگۆڕێ، کۆمپرێسەر ئەو بە هەمان ئیشی خۆی ئەکا، بە هەمان شێوە پلەی گەرمی بەرزەکاتەوە لەگەڵ pressure بەرزەکاتەوە، بەڵام بۆ کوێی نقل ئەکا؟ ئەوە گرنگیەکە لێرەیا دەرەکەوێت. کۆمپرێسەر لەبری ئەوەی کە high pressure high temperature گازەکە بنێرێتە وەحدەی دەرەوە، condenser ی دەرەوە، ئەنجاریان عەکس ئەبێتەوە، ئەینێرێتە ناوەوە، ئەینێرێتە وەحدەی ناوە indoor unit. ئەمەش لە ڕێگای چیەوە ئەم عەکسکردنەوەی ڕوئەیە؟ لێرەیە four way valve ێکمان هەیە، cycle ەکە عەکسەکاتەوە. تەنها ئیشی ئەوەیە cycle ەکە عەکسەکاتەوە، لەبری ئەوەی بچێتە condenser لە outdoor unit، ئەو کاتە evaporator دەوری condenser ئەبینێ. هەمان evaporator ە، بەڵام فەرمانەکەی ئەبێ بە فەرمانی condenser. Outdoor unit کە لە کاتی cooling ا، لە کاتی ساردکردنا دەوری condenser ی ئەبینی، ئەنجا ئەو دەوری evaporator ئەبینێ. Split یەکێکە لەو ئامێرانەی کە ڕۆژانە لە ماڵەکانە بەکارێت بە شێوەیەکی گشتی، ئێستا کەم ماڵ هەیە split ی تیا نەبێ. بێگومان ئەم ئامێرەش ئامێرێکی کارەباییە کە زۆر کات پێویستی بە سیانە ئەبێ یان چەند پارچەیەکی تیا لە کارەکەوێ. زۆر زۆر لەو با بڵێی خەلەلە شایعانەی، لەو حاڵەتە شایعانەی کە زۆر تووشی split ئەبێ، سووتانی condenser ە یاخود تەقینی condenser. ئەم condenser ە مساعیدە بۆ ئەوەی ئەم کۆمپرێسەرە ئیش پێ بکات. کاتێک کە ئەم کۆمپرێسەرە ئەتەقێ یا لە کار ئەکەوێت، ئەو کاتە کۆمپرێسەر ئیعازی بۆ ئەڕوا، بەڵام ناتوانێت دەفعێکی باتێ بۆ ئیش پێکردنی، لەبەرەوەی سەرەتای دایرەکەەوە لە کۆمپرێسەرەوە دەست پێ ئەکا. ئەمە یەکێ لە خەلەلەکان. لە پاڵ ئەمە condenser ێکی ترمان هەیە. ئەم condenser ە condenser ی ئەم fan ەیە. ئەمە fan ماتۆڕی دەرەوەی پێ ئەڵێن. هەموو ماتۆڕێک پێویستە condenser ێک دەفعی تەشغیلی سەرەتایی بکە. ئەگەر ئەمەش لە کار بکەوێ، بێگومان ئەم fan ەش لە کارەکەوێ. یعنی ئەمە دوو خەلەل. خەلەلێکی ترمان هەیە، خەلەلێکی ترمان هەیە، leak لە یەکێک لەم پارچانە لەم condenser کە ئێمە وەحدەی ڕادێتەری وەحدەی دەرەوەی پێڵین، ناوە علمەکەی condenser ە. ڕەنگە ئەمە leak ێکە بێ یا کونبوونێکە ببێتە هۆی ئەوەی کە غازەکەی بڕوات. ئەمەش پێویستی بە غاز تێکردنەوە هەیە. هەروەها لە خەلەلەکانە wiring مان هەیە. ئێمە هەنێ جار احتیمالە ئەم wiring ە قەتع ببێت یا لە شوێنی خۆی دەربچێت، ئەمەش ئەبێتە هۆکاری ئەوەی پارچەیەک لەم پارچانە ئیش نەکات. پارچەیەکی ترمان هەیە valve ە. ئەم valve ە لە زستانە عملی گەرمکردنێ بۆ ئەکا، یعنی با بڵێ مەساری غازەکە عکسەکاتەوە بۆ ئەوەی گەرمەکە با بە ژوورەوە، ئێمە خۆمان گەرم کەینەوە لە ژوورەوە لە ڕێگەی ئەم valve ەوەیە. ئەم valve ەش هەنێ جار لە کارەکەوێت، لەبەرەوەیتمان لە ناوە بە شێوەیەکی کارەبایی coil valve ێکی لەسرە. هەنێ جار coil valve قەتع بێ یا کارەبای بۆ نایەت یا عاز لە کەلەی ناوە نایەتە دەرەوە، ئەم valve ەش ئەبێتە هۆی ئەوەی کە لە کار بکەوێت و پێویستی بە گۆڕین هەیە، ئەویش ئەتوانرێ بگۆڕێ لە ڕێگەی لەحیم کردنەوە. و هەروەها خەلەلەکانی وەحدەی ناوە چەند خەلەلێکە، ئەویش ماتۆڕ fan ێکی تایە، بلاوەرێکە کە ئەو هەوایە لە ناو ژوورەکە وەرێگرێ لە پشتەوە لەم پێشەوە فڕێداتە دەرەوە. هەنێ جار ئەم fan blower ە ماتۆڕ fan ێکە، ئەو ماتۆڕ fan ەش condenser ی لەسرە یا condenser ەکەی لە کارەکەوێ یاخود دوو مەلەفی تایە، مەلەفەکانی ئەسووتێ، مەلەفی مساعید و مەلەفی حرەکە و چەند سرعەتێکیشی تایە، خاو، ناوەند، خێرا. و هەروەها حاڵەتێکیشمان هەیە auto یە، ئەو auto خۆی سرعەتەکان یاخود با بڵێ خێرایی ئەم fan ە بەرز و نزم پێ ئەکا، لە کەمەوە بۆ زۆر یاخود بە عەکسەوە لە زۆرەوە بۆ کەم، بەپێی ئەو نسبەتە غازەی کە لە ناو ڕادێتەرەکەیە. هەنێ جاران fan ەش لە کارەکەوێ، fan ماتۆڕەکە پێویستی بە گۆڕین نەیە، چونکە shaft ێکی تایە و shaft ە ئەم سەرۆسەری bush ە، هەنێ جار bush ەکانی ئەخورێ، بێتە هۆکاری ئەوەی کە ئەمە لە کار بکەوێ یاخود لە زۆربەی ماڵانە ئەمە تەقەتەقێک دروست دەکا، سەوتێک دەرەکا کە زۆر ناڕەحەتە دەکا. جگە لەوە. حاڵەتێکیشمان هەیە ئەم split ە ئاوی پیایەتە خوارەوە. ئەمە ئاوی پیایەتە خوارەوە. ئەم ئاو پیهاتنە خوارەوەیە لە چەند حاڵەتێک دەرەچێ. یەکێک لەوانە ئەگەر بێت و ئەم split ە بە ڕێکی دانەنرێ، ئەگەر بەلایەکا خوار بێت تۆزێک، ئەمە هەنێ جار ئەبێتە هۆی ئەوەی کە دوای بە مروری زەمەن پیسی و خۆڵی ئەچێتە ناو ئەو حەوزەوە، ڕەنگە لە سەرەتایا نەیکات هیچ کێشەی نەبێ، بەڵام بە مروری زەمەن ئەم حەوزە پڕەبێتەوە لە پیس و خۆڵی و تەپوتۆز و غوباری ئەو ژوورە کە یەتە ناو split ەکەوە لە ڕێگەی ئەم ڕادێتەرەوە، عەفو لە ڕێگەی ئەم فلتەرەوە کە هەنێ جار ئەم فلتەرە مساعیدە بۆ ئەوەی بیپاڵێوێ، بەڵام هەنێ جار ئەم فلتەرە خۆشی تەپوتۆزێکی زۆر ئەکەوێتە سەری، ئەکەوێتە سەر ئەوە و ئەچێتە ناو حەوزەکەوە ئەبێتە هۆکاری ئەوە. ئەمە حاڵەتێک. حاڵەتی دووەمیان ئەمەی کە باسمان کرد پیسبوونی ئەم فلتەرەیە کە زۆر زۆر پیس بوو دەورانی هەوا ناکا لێرەوە هەوا وەرگێ و لێرەوە هافڕیاتەوە. ئەمە ئەبێتە ئەوەی کە ئینتیقالی حەراری نەکا، یعنی ئەو هەوای کە پێویستە ئەو ساردەی کە لێی کاتەوە یاخود ئەو گەرمی کە لێی کاتەوە بۆ ئێمە بە تایبەتی کە ئاولێچوونەکەی لە هاوینایە ئەگەر ئەم هەوای لێ نەکردەوە بۆ ئێرە نسبەتی غازەکەش یاخود باوڵەی تەبیعەتی غازەکە خۆی لە ناقس 40 point هەشتە تەبیعەتی غازەکە کەوا بۆ ئەمێتە هۆکاری ئەوەی ئەم ساردێ لە ناو ئەم ڕادێتەرە بمێنێتەوە لە ناو وەحدەی ناوە کە ڕادێتەرێکی تایە ئەی بەستێ دوای فترەیە کە هەر بەستی بەستی ئەم دەورانە نەما خۆی ئۆتۆماتیکی split ەکە overload پێیەکە ئەکوژێتەوە کە کوژایەوە ئەم سەهۆڵە ئەتوێتەوە کە توایەوە بۆ ناو حەوزەکە تەحەمولی ناکا چونکە سۆندەیەکی زۆر باریکمان هەیە کە پیایەتە خوارەوە لێرە گەورە بەڵام لە ناوە کونی ئینەکە کە سۆندەکەی لێبەسراوە زۆر بچووکترە ئەو حەوزەی کە ئەمەی لێبەسراوە لەبەرەوە لێوە تەحەمول ناکا ناچار بەلاکانیا و هەنێ جار ئەو سەهۆڵە بێتە هۆکاری وی لەم دەمەوە وەکو وردە ئاو یا وردە سەهۆڵ فڕێیاتە دەرەوە ئەمەش یەکێکە لەو حاڵەتانەی کە بێتە هۆی ئەوەی ئاوی پیابێتە خوارەوە. حاڵەتێکی تریشمان هەیە ئەم fan ەیە. وتمان کاتێک کە fan لە کار کەوت ئەبێتە هۆی ئەوەی کە بە تەواتی ئەو هەوایە نێت نێتە دەرەوە هەواکە لێ نەکاتەوە بۆ ئێمە و هەوا ساردە لە ڕادەتەرا ئەمێنێتەوە ئەویش هەر ئەیبەستێ ئەبێتە هۆکاری ئەوەی کە عەینەن شت باسمان کرد لێرە تەحەمول ناکات پیایەتە خوارەوە بەڵام تەحەمول ناکات زۆرە حازینەکە تەنکە با بڵێ و حەوزی ئاوەکەی تایە ناچار جارێکی تر بەیایەتە خوارەوە. ئەمە ئەو حاڵەتانە بوو کە وەکو خەلەل لە کە لە split ە ئاوی پیایەتە خوارەوە جیرانی ئەم فلتەرە fan ەکەی لە کار بکەوێ یاخود تەنها تەنها سرعەتێکی زۆر خاو ئیشەکات ئەو سرعەتە خاوە کافی نییە بۆ ئەو ساردەی کە لی کاتەوە بۆ ئێمە ناچار کامل ڕادێتەرەکە ڕادێتەری وەحدەی ناوە ئەی بەستێ و ئەبێتە هۆکاری ئەوەی کە ئاوەکەی پیا بێتە خوارەوە. جارێکی تر ڕەنگە ئەم سۆندەیە بگیرێت لە ڕێگەی ئەو پیس و خۆڵەوە ڕەنگە ئەم سۆندەیە بگیرێت کە ئەمە هەنێ جار فوپیاکردن یاخود هەڵمژینی ئاوەکەی ئەو پیسێش لەگە خوای هێنێت و ئەیکاتە دەرەوە. هەنێ جار ئەمە لە کاتی دانانە ئەمە نوشتانەوەیەک ئەمە ئەم ئەم بۆریان بە قوتە بەس بۆریکی باریکتر سۆندەیەکی باریکتر لێرەوێتە دەرەوە لەم سۆندەیە باریکترە هەنێ جارە بێتە هۆی نوشتانەوە نوشتانەوە لە دیوارە یاخود لە ژێر split ەکەیە یاخود لە هەنێ شوێنمانەیە لە پەنجەرەوە ڕاتە دەرەوە لە قەراغی پەنجەرەکە شوشەکە ئەبێتە هۆی نوشتانەوەی ئەمە ئەمیش ئاوەکەی دەرناچێ بە شێوەیەکی گشتی ڕاتە ناو حازینەکە ئەگەڕێتەوە بۆ حەوزەکەی و لەویا پێێتە خوارەوە. یەک حاڵەتی تریشمانەیە هەموو مەجرای ئاوێک ئەبێت تەنفیزی هەبێ. تەنفیز بۆ ئەمە دانانەی بەڵام کاتێک ئەمە خۆی چۆ خوارەوە سەری بڵێ بۆ نمونە یەکێ لەو حاڵەتانەی کە زۆر جار توش بووە سەری ئەم سۆندەیە کە درێژ کراوەتەوە کراوە بە گەلیەکە لە ناو گەلیەکەی ئاوی تیا لەوێ حەسر بووە و ئاوە یعنی هیچ بڵقە هەوایەک نەبووە کە یارمەتی دەربێ وەکو تەنفیزێک بۆی ئاوەکە پێ بێتە خوارەوە ناچار بەم بەمینایاتۆتە خوارەوە کە ئەمەش چەند جارێک ئەو حاڵەتانە هاتۆتە بەردەمان کە ئەمە هیچ کێشەیەکی نییە وەکو split ەکە خۆی بەڵام سەری سۆندەکە کراوە بە گەلیەکە کە لە گەلیەکەوە لەوێش سەری لە ئاوایە بە هیچ جۆرێ ئەم بۆریە تەنفیز ناکە ئاوکەش تیا پەنگە خواتەوە بە مروری زەمەن کە پەنگی خوارتەوە هیچ بڵقە هەوایەکی تیا نییە وەکو تەنفیز کە ئاوەکەی پیا بڕە ناچار بەمانایەتە خوارەوە. کاک هێمن قسەیەکەی ئەڵێن کۆمپرێسەر دڵی split ە ئێمە چەند جۆر کۆمپرێسەرمان هەیە و ئەو جۆرەی کە زۆر بەکارێنرێ لە split ەکانە کام جۆریانە؟ ئێمە چەند جۆرێک کۆمپرێسەرمان هەیە بە مێژووی کۆمپرێسەر کە دروست کراوە یەکێ لەوانە screw compressor ە rotary compressor ە centrifugal ە لەگەڵ screw ە کامیان زۆرتر بەکارێن؟ Screw compressor لە تەکنۆلۆژیا تازەکان ئێستا زۆر زۆر بەکارەهێنرێت بۆ لەبەرەوەی بەراورد بەو گازانەی تر کە تیا بەکارە نرخی گازەکەی هەرزانترە و توانێ دوو هێندە پەستان دروست کا لەسەر بۆ split ەکە کەم پەستان دواتر کاتێک کرێتەوە بە شلە و ئەنێرێت سوودەکەی لەوایە بێت کە بتوانێت ئەو temperature ی کە تۆ ئەتوێ بۆ دابین بکات و بە کەمترین کارەبای باسی گازت کرد. ئەمەوێ بزانم کە چەند جۆر بەکارێنرێت، چەند جۆر گاز بەکارێنرێت لە split ە؟ گازە بەکارهاتووەکان ژمارەیان زۆرە، بۆ نمونە فریۆن هەیە کە هایدرۆ کلۆرۆ فلۆرۆ کاربۆنە، هایدرۆ فلۆرۆ کاربۆنیشمان هەیە کە R 410 ە، R 134 A هەیە، R 407 هەیە، ئەمانە هەموو گازن بەکارێنن، بەڵام ئێستا R 22 زۆر بەکار نایەنێت تەکنۆلۆژیا تازەکان، زیاتر R 410 و 134 A کە بەکارێنە بەشێکیان لەناو لە split ە ئەمە R 410 یان لە مەرکەزیەکانە لە مەرکەزیەکانە زۆر ئیسفادەی لێ بینرێ و لە split یشە لە تەکنۆلۆژیای تازای تر ڕووەکەنە بەکارنانی ئەو جۆرە گازانی نرخیان هەرزانە و توانای بەس من مەبەستمە بپرسم بە تایبەت لەسەر split R 22 بەکارێنی. پێشتر R 22 بەڵام ئێستا بەدیلی چییە؟ بەدیلی هەیە R 410 بەدیلی هەیە بکە ئەڵێی refrigerant gas ئەو refrigerant gas بۆ هەر سیستمێ بەکاری بێنی تۆ ئیسفادەی لێکرێ بەڵام بەشی خۆی هەموو R ەکان یا هەموو گازەکان زیان و سوودی خۆیان هەیە هەر ئەگەری هەیە تۆ لە شوێنەکە سوود لە گازی 410 وەربگری یا R 22 وەربگری بە گوێرەی شوێنی بەکارانی جا پێم خۆش و تەواوی بەشەکانی سیستمی هەواسازی کە یەکەکان ئەگرێتەوانێ باسکەم لە دووەمیانە باسی fan coil unit مان کرد کە ئەمان لە ڕێی ئاوی سارد و گەرمەوانە لە ڕێی chiller ەوانە کە تەحکومی بەسەرەوەکرێت و ئاوەکە پلەی گەرمیەکەی نزمەکرێتەوان یان لە زستانە boiler کار پێکرێت و پلەی گەرمی ئاوکە بەرزەکرێتەوان لە ڕێی ئەو tube انەی کە لە ناو fan coil ەکە هەیە fan ێک لە پشتیەتی و هەوای fan ە normal ambient temperature ەکە ئەکا بەسەر coil ەکان و ئەمەوە کە هەوای ناو ژوورەکە گەرم یا سارد بێت. ئەمە جۆری دووەمیانە. جۆرێکی ترمان هەیە کە central system ە. ئەم central system ە مەرکەزی مەرکەزیە بەڵێ زیاتر لە بینا و باڵەخانە و نەخۆشخانە گەورەکانە بەکارێنێن لەبەرەوەی ئەم شێوازە کولفەیەکی زۆری هەیە بەڵام کاریگەرترە لەبەرەوەی بە هەموو شێوەکە توانی کاریگەری دروست بکەیت لەسەر سیفاتەکانی هەوا چۆگو پێم وتی هەم لە fan coil ە و هەم لە split یشە تۆ ناتوانانی گۆڕانکارێکی ئەوتۆ لە humidity یا بکەی واتە ڕادەی شیاکە بەڵام لە سیستمی central ە دەتوانی سیستمی هەواگۆڕکێ بکەیت دەتوانین پلەی گەرمی بە ئاسانی لە ڕێی BMS ژوورێکی BMS ئەوانەی کۆنتترۆلی بەسەرا بکەیت ئەتوانیت جگە لەمانە ئەتوانیت کە ئەم سیستمی supply fresh بە fresh ی واتە هەوای دەرەوە بێنیتە ناوانێ ئەتوانی بەشک لە هەوایە بەریتە دەرەوە بە گوێرەی ئەو پێویستی کە تۆ هەتە هەموو ئەم ڕێکارانە لەگەڵ سیستمی central ئەگرە بەڵام نرخەکەی گرانە بۆیە زۆر جار هاوڵاتیان ئێمە پەنابەنە بەر split لە بینا بچووکەکانە یا fan coil ئەگەرچی کارەبایکی زۆر سەرفەکە شکڵێکی زۆر شێوازێکی زۆر وەکو جێگرتن جێگرێ وەکو ناشرینی شێوازێکی ناشرینیان هەیە بە دەرەوەن و بە نیسبەت indoor و outdoor ەکانیانەوانێ لە هەردوو دیوی بیناکەدا هەم جێگرێ هەم شێوازێکی زۆر گونجاوی نییە بۆ نیشاندا. کاکە من بێمە سەر کۆنتترۆل یعنی شتێک هەیە لەسەر کۆنتترۆل کە نزمترین پلە 16 پلە و بەرزترین پلەش وابزانام تا 32 پلە لە هەندێک کۆنتترۆل تا سیش بۆچی وا دیاری کراوە؟ وەکو پێم وتیت کاتێک کە تۆ دیزاینی ئامێرێکەکەی پێویستە بۆ range ە دیزاین بکەیت کە تۆ پێویستە پێێتی تۆ پێویست ناکە لە کاتێکا تۆ پێویستە ژوورێک نزیکی 22 دەرەجە بێ پلەکەی لە هاوینە یا خود 20 دەرەجە بێ پلەکەی لە هاوینە ئەوەش بە گوێرەی ستاندارتی ASHRAE کە ئەم ژوورانە هەر یەکە و پلەی گەرمێکی جیاوازێ بە گوێرەی و شێوازی بەکارێ بەکارێ تۆ بچیت split ێکی بۆ دروستکەیت دە پلە بێت بۆ لەبەروی سوودی لێ نابین لەم پلەیە بۆیە یەکێ لە هۆکارەکانیەوە کە تۆ ئەو range ە ئێمە هەمانە لە thermal comfort ە لە 20 بۆ 28 پلەیە لە ASHRAE 55 بە ڕوونی لە psychrometric chart ە دیاری کراوە ئەمە بۆیە پێویست ناکە زۆر لەم پلەیە دابەزیتە خوارەوانێ بۆیە ئەوە چێکە لە هۆکارەکانی دوو ئەگەر لە کاتێکا من بێم دیزاینی split ێ بکەم هەتا دە پلە بێت دابەزێت پلەکەی ئەوە ئەو کۆمپرێسەرە پێویستی بە کارەبایەکی زۆرترە ئەگەر یە تووشی overheating بێت واتە totally پێویستی لەوانەیە بە کۆمپرێسەرێکی گەورەش بێت لەو حاڵەتە کە تۆ ئەوە پێویست نیە لە هەمان کاتە نرخەکەی گرانە بێت و لەوانەیە لە کاتی بەکارهێنانە تۆ تووشی کێشەی تەندروستی دەکاتەوە و لە یەکێکیش لە disadvantage ە زۆر. مهمەکانی ئەوەیە کە ڕادەی شێ دائەبەزێنێت، کە ڕادەی شێی دابەزاند ئەمە کاریگەری لەسەر ڕێڕەوی هەناسەی ئینسان دروست دەکات. بێگومان لە پێشتر پێش split ئێمە window type مان هەبوو ناوە علمیەکەی لای خۆشمان پێڵن air condition. ئەمەش هەر air condition ە بەڵام بە شێوەیەکی تر بەواستەی ئەم بۆریانەوە جیاکراوەتەوە لەبەرەوە air condition زەوزا و دەنگی زۆر بوو لە ژوورەکانە زۆر جار کێشەی دروست دەکرد بۆ ئەو زیاتر ئەوانەی کە خەویان سووکە یاوانەی تۆزە ئیزعاجم بە سەوت کێشەی دروست دەکرد هەستام لە ئەخیر دینا بیریان لەوە کردەوە کە وەحدەی دەرەوە لەگەڵ وەحدەی ناوە جیاکەنەوە ئەمە هەر مەفهومی air condition ە بەڵام جیاکراوەیە ناوێ نا split. بۆ ئەمەش پێویستمان بە بۆری هەیە بۆ جیاکردنەوەی وەحدەی دەرەوە و ناوەوە. ئەم بۆریانە لە split ەکانە هەر جۆرە و نەوعێکە، بەڵام ئەکسەرێتیان چوار مەتر بۆری لەگەڵایە، هەیانە سێ مەتری لەگەڵایە، هەیانە پێنج مەتریشی لەگەڵایە. جگە لەوە ئێمە هەنێ جار وەحدەی دەرەوە ناوە کە بەمە لە ڕێگەی ئەم بۆریەوە بەیەکەوە بەستینەوە، پێویستمان بە هەنێ جار پێویستمان هەیە وەحدەی دەرەوەی دوورتر بێ یاخود شوێنەکەمان وا گونجاوە کە وەحدەی ناوە زۆر دوورترە لە وەحدەی دەرەوە چکە ئەمایان ئەبێ لە دەرەوە بێ ئەمیان ئەبێ لە ناوە بێ وەحدەی ناوە کە ئەمە هەڵواسی سەیرەکەی ئەو سێ مەتر بۆریە ئەو چوار مەتر بۆریە ئەو پێنج مەتر بۆریە کە لەگەڵ یایەتی کافی نییە بۆ ئەو شوێنە ئێمە پێویستمان بە درێژکردنەوەی ئەو بۆریە هەیە پێویستمان بە درێژکردنەوەی بۆری هەیە بۆ ئەمەش یان بە شێوەی لەحیم کردن ئەیکەی، دوای ئەوەی ڕەبتی ئەمە ئەکەی چەند مەتری ترت بوێ قیاسەکە ئەکەی لە ڕێگەی ئەم مینانەوە بە لەحیمکاری هەر هەمان بۆری تر بە هەمان قیاسی ترەهێنی یەک تەنە تەن و نیوە دوو تەنە بە هەمان قیاسی ترەیەنی لەگەڵ ئەمەیە لەحیمیەکەی چەنیشت بوێ درێژەکەیتەوە بۆ تا ئەیگەێنیتە وەحدەی دەرەوە و ڕەبتی وەحدەی دەرەوەی ئەەکەی لەم شوێنانەوە. حاڵەتێکمان هەیە هەنێ جار وەحدەی دەرەوە ئەچێتە سەروی بینایەکەوە لە سەربان دائەنرێ یاخود هەر لە بالکۆنێکە بەڵام بەرزە شوێنەکەی بەرزترە لە وەحدەی ناوە بۆ ئەمە لە ڕووی علمیەوە ئەڵێ بۆ ئەو مەسافەیە کە لە ئاستی بەرزیە چکە ئەمە جگە لەوەی کە غازی تایە بۆ تەزیدکردنی ناو کۆمپرێسەرەکە ڕۆنیشی تایە ئەو ڕۆنە بۆ ئەوەی دەرنەچێت لە کۆمپرێسەر یاخود ئەگەر دەریش چوو بە شێوەیەکی تەندروست بگەڕێتەوە بۆ ناو کۆمپرێسەرەکە لە کاتی بەرزکردنەوەی ئەم بۆریە کە بۆ سەربان بەرزەکەیتەوە پێویستە لە مەسافەی هەموو چەند مەترێک یعنی U-drape U-drape ی پێڵێن بەش بەم شێوەیە دا ئەنرێ کە ئەو چەند مەترەش لە هەنێ شوێنا بە دوو مەتر باس کراوە لە هەنێ شوێنا بە سێ مەتر باس کراوە. کە لە هەموو مەسافەی دوو مەترێ بە شێوەی لەحیم ئەو U-drape ە یا بە دەست قەوسەکە ئەکەی یاخود ئەو قەوسە خۆی هەیە بە لەحیم لەگەڵ بۆریەکانە هەموو مەسافەیەک ئەمەش مساعیدە بۆ ئەوەی کە ئەم کۆمپرێسەرە ئەو ڕۆنێک کە لێوەی دەرەچێت جارێکی تر بگەڕێتەوە بۆ ناو کۆمپرێسەرەکە بۆی با بڵێی پارچە میکانیکیەکانی ناو کۆمپرێسەرەکە بەردەوام چەور بکاتەوە و تووشی داخوران نەبن. کاک هاوڕێ تۆ لە سیستەمی ساردەکە باسی ئەوەت کرد کە غازەکە لە ڕێی کۆمپرێسەرەوە هەم temperature واتە پلەی گەرمی و هەم زەختەکەش بەرزەکاتەوە دوای ئەنێرێ بۆ condense دوایەوە throttle دوایەوە evaporator بەڵام لە سیستەمی گەرمیە تۆ ئەو غازی کە هەتە بەو temperature ە بەو پلە گەرمی بەرزە و بەو زەختە زۆرە تۆ ڕاستەوخۆ داخڵ بە indoor ی ژوورەکە یەکەی چونکە تۆ پێویستت بە سیستەمی گەرمیە. بەڵێ دروستە لەبەر ئەوەی ئێمە لەو ژوورەی کە لێی نی، لەو جێگای کە ئەمانەوێ گەرمیمان دەست بکەوێ، هەدەفەکە گەرم کردنی ئەو جێگایە، بۆیە کۆمپرێسەر ڕاستەوخۆ ئەو refrigerant ە، ئەو وەسائیلی تەبریدەی کە باس ئەکرێ لە کۆمپرێسەر بە high pressure، high temperature، ڕاستەوخۆ ئەنێردرێ بۆ indoor unit، لەبەر ئەوەی ئێمە پێویستمان بەو گەرمیەیە، گەرمیەکەی لێ وەرەگیرێ، پاشان لە ڕێگەی fan ەوە لە coil ەکان کە لێ ئەدرێ، گەرمیەکە ئاکاتە ژوورەوە بڕێک لە ساردی ژوورەکە ئەچێتەوە ناو سیستەمەکە تەبادول ئەکا پاشان ئەگەڕێتەوە throttle device لە throttle device ەوە بۆ condenser کەواتە. Cycle ەکە عەکس ئەبێتەوە. لە ڕێگەی چیەوە عەکس ئەبێتەوە؟ ئەم پێچەوانەیە لە ڕێگەی valve ێکمان هەیە پێوترێ four way valve، تەنها فەرمانی هەستکردنە بەوەی کە ئایا تۆ سیستەمی گەرمیت ئەوێ یاخود سیستەمی ساردیت ئەوێ، لە ڕێگەی ئەو valve ەوە ئیشی خۆی ئەکات و کۆمپرێسەر ئیعاز بە کۆمپرێسەرەیە کە لە کوێوە حەڵقەکە تەواو بکە، ئایا بینێرێ بۆ وەحدەی دەرەوە یاخود بۆ وەحدەی ناوە. کەواتە بە هەمان شێوە چۆن توانیمان هەوای سارد وەربگرین ئەتوانین لە نیزامی split ە هەوای گەرمیش وەربگرین. پرسیارێک هەیە لە ناون زۆرێک لە هاوڵاتیان ئەڵێن کاتێک کە split سەعاتێک ئیش بکا پێویستە چارەکێک دە دەقەیەک بکوژێتەوە یان بۆ نمونە دەرگای پەنجەرە بکرێتەوە ئەم قسەیە تا چەنە عیلمی و زانستیە؟ بەڵێ خۆی بە شێوەیەکی گشتی هەدەف چییە لەم سیستەمە باسمان کرد بەڵام بە شێوازێکی وردتر بریتییە لە هەواسازی. هەواسازی واتە تۆ لەو جێگای کە لێی دانیشتووی هەوایەکی بێزارکەر نەبێ، نە ئەوەندە گەرم بێ بێزارت بکا، نە ئەوەندە سارد بێ بێزارت بکا. کەواتە هەواسازی وشەیەکی زۆر گونجاوە بۆ شەرحکردنی ئەو نیزامە. عادەتەن split بۆ مەعلوماتی عامی خەڵکی تەنها ئەوە نییە سارد و گەرم، زۆر جار لەو جێگایە ڕتوبەت هەیە، شێ هەیە، moisture، ئەبێ حلی ئەو مشکلانەش بکات. زۆر جار دەرەجەی شێت بۆ کەم ئەکاتەوە یاخود دەرەجەی ئەو ناوچەیە شێی کەم تایە ئەبێ شێدار بکات، نیزامەکە ئەبێ ئەو ڕۆڵە ببینێ. بۆ نمونە بۆ ماوەی کاژێرێک لە زۆر ستاندەردا باس ئەکا ئەڵێ یان 10 دەقە یا هەندێک جار لە هەندێک ستاندەردا باسی چارەکێکەکە. بۆچی ئەم نیزامە هەندێ جار ئەوترێ بکوژێتەوە، بەڵام ئەوەی کە دروستە نەخێر نیزامەکە نەکوژێتەوە، بەڵام پەنجەرەیەک بۆ تەهویە یعنی بۆ ئاڵوگۆڕی هەوا، ئەو هەوایی کە حەسرە بێ لەو جێگایە. زۆر جار ئێمە پێویستمان بە هەوای سازگاری دەرەوە هەیە، بۆیە باشتر وایە پەنجەرەیەک یا درگایەک بکرێتەوە بۆ 10 دەقەیەک یان چارەکێک بۆ ئەوەی گۆڕانکاری ئەو هەوایی کە لە ناوە هەیە لەگەڵ هەوای دەرەوە سازگاریەک دروست بێ، هەواگۆڕکێک دروست بێ بۆ ناحی سەحی، بۆ ئەوەی تەسیر نەکات. زائیدەن بۆ هەنێک گاز دروست ئەبێ CO2 یان ئەو حاڵەتانەی کە هەیە غازە زیان بەخشەکانی پێڵێن تەبادول بکات لەگەڵ دەرەوەیا و هیچ کێشەیەکی تەندروستیمان بۆ دروست نەبێ. کاک هێمن لەم ساڵانەی دواییدا لە کوردستانا شتێک هەیە کە پێوترێ multi-zone واتە ئێمە ئەتوانین سوود وەرگرین لە یەک outdoor بۆ چەند indoor ێک ئەگەر باسێکمان بۆ بکەی لەسەر ئەوە. لەم ساڵانەی دواییە ئەم سیستمی multi-zone ە هاتە شارەکانی ئێمەوە نێو هەرێمی کوردستان مەبەستم ئەم سیستمی multi-zone ە لەبەر چەند هۆکارێک هاتە بازاڕەوانێ ئەم گۆڕانکاریە کرا لە سیستمەکەیە یەکێک لەوانە شێوازی دانان و جێگرتنی سیستمە کۆنەکەی split بوو کە جێگایەکی زۆری ئەگر وەکۆ بینین کە جێگایەکی زۆر ئەگرێ لە ناوەوەی بیناکەش و لە دەروی بیناکەش لە دەروی بیناکە شێوازێکی زۆر ناشرینی ئەبەخشی بە بیناکە ئەمە وای کرد بیر لەوە بکرێتەوانەیە کە کۆی ئەم outdoor انە یەکەی دەرەوەی split انە کۆ بکرێتەوانێ لە شوێنێکە جێگیر بکرێت کە دیار نەبێت یاخود شوێنەکەی شوێنێکی بۆ تەرخان بکرێت ئەوە یەکێک بوو لە سوودەکانی و لە ڕووی سەرفکردنی کارەباوانێ سیستمی multi-zone بڕێ کارەبای کەمتر سەرفەکات ئەوە و هەروە سیستمی piping ەکەی کە سیستمێکی piping ی منەزەم ئەتوانی بۆ سیستمی multi-zone جێبەجێ بکەیت و لە ڕێی welding ەوانێ سیستمەکە ڕێگەخەی بەڵام ئەم بۆریانەی کە لە split ا هەبوون تا ڕادەیەکی دیاریکراویش بۆت هەبوو welding تیای بەکاربێن بۆنە نزیکی 20 مەترێک سەروو ئەوانەی تر pressure drop ڕووی ئەیات کێشەی تری بۆ دروستە کردی هەنێ جار گەرمی ناکرێ هەنێ جار ینی بڵین باشترە بڵین کە کێشەی بۆ split ەکە دروستە بەڵام لە سیستمی ڤی multi-zone ە ئەم کێشەیە چاکرا و بە VR بە VRF یاخود VRV شەوانە کە ئەم کێشەیە چارەسەر کرا وای کرد کە سیستمەکە کۆکراوەتر بێت و بتوانێت بۆریەکان لە ناو سەقفی بیناکانە بشارێتەوانێ و نەک وەکو ئەم شێوازە کە یاخود وەکو split کە بۆریەکان هەمووی بە دەرەوە بوو و کاریگەرتریشە بۆ لەبەرەی بۆ نمونە ئەم split ە عمودەیە کە لای ئێمەوەیە بە یەک direction هەوا ئەنێرێت و ئەگەری هەیە بەشێک لە ژوورەکە گەرم بکا یاخود سارد کا بەشەکەی تری کاتی پێویست بێت. خۆشەویستان یەکێک لەو گرفتانەی کە تووشی زۆرێک لە هاوڵاتیانە بێت ئەویش ئەوەیە کە گواستنەوەی split ەکانە لە جێگەیەکەوە بۆ جێگەیەکی تر کە لەگەڵ گواستنەوەی ئەو split ە ئەگەر بە نەشارەزایی بێت بە دڵنیایەوە بە هیچ جۆرێک غاز لە ناو ئەو کۆمپرێسەرەدا نامێنێت. بزانین ئێمە چ ڕێگەیەک هەڵبژێرین بۆ ئەوەی ئێمە پارێزگاری لەو غازە بکەین کە لە ناو ئەو سیستەمەیا هەیە. بە نسبەت گرتنەوەی غاز لە هەردوو فەسڵی هاوین و زستانە یەکێک لەو شتانی کە زۆر زەرورە کاتێ تۆ split ێ دانی بۆی ئەم ئامێرە یەک جار نەبێت یاخود ئەو غازەی تەنها جارێک نەبێت لە کاتی گواستنەوەی ئەم split ە ئەگەر تۆ بۆ نمونە کرێچی یاخود ئەو split ە ئەتەوێ بیگوازیتەوە لە ژوورێک بۆ ژوورێکی تر بۆ ئەوەی ئەم split ە ئەو غازی کە مەنزومەکەت بۆ سار دەکە یا بۆ گەرمەکە ئەو غازە خەسار نەبێت یاخود نەڕوات کە بێگومان لەم split انی خۆمانە زیاتر غازی R22 بەکارێت ئەویش هاوڕێی ژینگە نییە بۆ ژینگە باش نییە لەبەرەوە پێویستە ئەم غازە ئەگەر هەر بۆ ئەوەش بێ غازەکە بگرینەوە زائیدەن بۆ لە ڕووی کولفۆ ئەوانەوە کولفەیەک دوای ئەوەی کە غازی ئەمە ڕۆیشت بتەوێ غازی تێکەی تۆ کولفەیەک ئەچێتە سەر گیرفانی ئەو کەسەی کە خاوەنی split ەکەیە لەبەرەوە ڕێگەیەک هەیە بۆ گرتنەوەی ئەو غازە بە شێوەیەکی دروست وەکو چۆن لە پاکەتا کە لە شەریکەوە ئەیکڕی لە کارتۆنایە و غازەکەی کۆکراوەتەوە لە وەحدەی دەرەوە بەو شێوەیە بە هەمان شێوە تۆش ئەتوانی ئەو غازە حەسرکەی کۆکەیتەوە لە وەحدەی دەرەوەیە و غازەکەشی خەسار نەبێت. ئەم دوو cap ە لە ناو ئەم دوو cap ەیە بە ئەلەنکی بە شێوەیەکی هێن وەکو قفلێک قفلێکی یەدەوی بەڵام بە ئەلەنکی تونگە کرێ توانی دایرەکە داخەی واشتوانی لە کاتی بەستنا کە بەستەوە بیکەیتەوە حاڵەتی یەکەم ئەم split ە بۆ نمونە لە هاوینە ئێمە ئەمانەوێ غازی ئەم split ە بگرینەوە یاخود ئەم split ە لێکەینەوە یا وەحدەی دەرەوەی هەنێ جار بۆ نمونە ئەمە چۆتە دەرەوە لە ئەرز دانراوە شوێنە کاشیە کرێت تەنها ئەتەوێ وەحدەی دەرەوەی لێ بکەیتەوە بۆی غازەکەی خەسار نەبێت سەرەتا لە سەر شانزە کۆنتترۆلەکە خینە سەر شانزە بە سارد ئیشی پێ ئەەکەین fan ەکەش یەخینە سەر full بۆ وەرزی هاوین fan ەکەش ئەخینە سەر full بۆ وەرزی هاوین ئەخێنە سەر شانزە ئەمە کاتیە ئیشی پێ ئەەکەی split ەکە بۆ هەموو ئەوانەی کە لە ماڵەوە ئەیانەوێ ئەم ئیشە بکەن شارەزاییان زۆر لە ئیشکردنی split ا نییە با بوەستن سەرەتا تا split ەکە وەحدەی دەرەوە تەبعەن یەیتە دەرەوە ئەم cap انە لێ ئەەکەیتەوە ئەمانە تەبعەن تون کراون لە ڕێگەی ئەم کەندکانەوە یاخود هەنێ شوێن پێ ئەڵێ joker ئەمانە تون کراون بەواستەی ئەمانە ئەکرێتەوە کە ئەمەت کردەوە هەردوو با بڵێ cap ەکە ئەکەیتەوە ئێمە ئەمانەوێت غاز بکرینەوە لە ئێستاە بۆ غازیش پێویستمان بەچی هەیەوتمان ئەم قفلانە یەدەوین بە ئەلەنکی کردنەوە و داخستنی ئەتوانی پێ بکەی کاتێک کە بەسمان ئەمانە داخراون سەرەتا split ێکت بەست ئەمانە ئەەکەیتەوە غاز دەورانی خۆیەکە لە کاتی ئیش پێکردنە ئێمە دوو بۆریمان هەیە suction و liquid لە زمانی بازاڕی شاپی ئەڵێن سەحب و دەفع ئەم باریکەکە دەفعی پێ ئەڵێن ئەستورەکەش سەحبی پێ ئەڵێن بەڵام ئێمە لە هاوینە ئەو عملی عکسە بێتەوە ئەمیانە بێ بە دەفع ئەویانە بێ بە سەحب بەڵام ئێستا بە باسی گرتنەوەی غاز بکەین لە هاوینە تۆ split ەکەت ئیش پێ کردووە وتمان لەسەر شانزە fan ەکەی full ئەیتێ ئەگەر تۆ زانیارێکی وات نییە لەسەر ئیشکردنی split ەکە لە وەحدەی دەرەوە تەنها لە ژوورەوە هەست کردو هەوای ساردە یان گەرمە یەی لە دەرەوە بە دیاری ئۆسی کاتێک وەحدەی دەرەوە کەوتە ئیش دەست لە هەردوو بۆریەکان بە دوای تۆزێک ئەم بۆریانە زۆر ساردەبن بە تایبەتی ئەستورەکەیان سارترە لە باریکەکە ئەو کاتە تۆ هەستەکەی یان بۆ دەرە ئەکەوێت کە ئەمە کۆمپرێسەر ئیش ئەکا دەورانی غازەکە یەکسەر باریکەکە ئەگریتەوە بە چەند فەڕەیەک باریکەکە تا ئەخیر فەڕە قفلێکەیت تونگەکەی بۆ ئەمە بۆ هەموو ئەوانەی ئەم ڕێگایە ڕێگەیەکی علمی نییە وەکو علمی بڵێ لە ڕێگەی باڵی گێچەوە ئەکرێ ئەم ڕێگە علمیە ئەویش هەر عینەن ڕێگەیە بەڵام ئەو کاتەکەی کەمتر ئەخایەنێ و لەبەر چاوی خۆتا و زۆر دڵنیاتری بەڵام بۆ مۆ کەسانی کە گێچیان و لە ماڵەوەیانێ split ەکە بکەنەوە کە split ەکە ئیشی کرد وتمان کە هەستت کرد ئەمانە ساردبوون یعنی کۆمپرێسەر ئیشەکە غاز ئەگریتەوە بۆرێ باریکەکە ئەگریتەوە دوای 30 سانیە. کە ئەڵێم 30 سانیە مەرج نییە، هەنێ جار تۆزێ زیاتر هەنێ جار کەمتری پێویستە، بەڵام زیاتر تۆ 30 سانیە بە هێند بە هەند وەرگرە کاتێ split ەکە لە ئاستی یەکان وەحدەی دەرەوە ناوە لە ئاستی یەکان یا وەحدەی دەرەوە لە خوار وەحدەی لە ئەرزا دانراوە بۆ نمونە ئەمە 30 سانیە بە هەند وەرگرە، بەڵام کاتێک کە وەحدەی دەرەوە وەحدەی دەرەوە لە سەربان بوو، چونکە وتمان بۆ گەڕانەوەی غازە پێویستی بە زەختێکی زیاتر هەیە، بۆ ئەو کاتە ئەبێ زیاتر بمێنیتەوە، دەقەیەک دەقە و نیوێک ئەمێنیتەوە بێ بە تەواوەتی سەحبی غازەکە بکات، دوای ئەوەی کە هەستت کرد ئەو موددەی کە تۆ چاوەڕێت کردووە ئۆتۆماتیکی ئەمەی قفڵی ئەستوورەکەش ئەگریتەوە کامل تا ئەخیر فەڕا جوان جوان ئەیگریتەوە و یەکسەر split ەکەش ئەکوژێنیتەوە power ەکەشی لێ قەتعەکەی. مەسدەرە ڕەئیسیەکەشی لە قەتعەکەی. دوای ئەوە تۆ هەڵەسی بە کردنەوەی بۆریەکان لە ڕێگەی وتمان ئەم joker انەوە کە ئەمە تایبەتە بۆ ئەم ئیشە بۆریەکانەکەیتەوە بۆری دەرەوەکەیتەوە پاشان بۆری ناوە. ئێستا پێم خۆشە باسی گرتنەوەی غاز بکەین لە زستانە. ئێستا ئێمە لە زستانا وتمان عەمەلیەکە عەکسە بێتەوە ئەی چۆن بتوانین ئەم غازە بگرینەوە لە زستانە کە ئیشەکەی بە split ەکە ئێمە چوار تاڵمان هەیە ئەمە ئێنە ئەمە ساردی ڕئیسی valve ەکەیە fan ەکەیە ساردێکی ژاتۆ بەسەر کۆمپرسەر سیەکە ئەچێ ئیعازی سەر کۆمپرسەرە کە کۆمپرسەر ئیش پێیەکە ئەم W ە ئەمە valve ەکەیە، four-way valve ەکەیە کە عەمەلیەی عەکسی دەورانی غازمان بۆ ئەکا لە زستانا بۆ ئەوەی وتمان گەرمیەکە ئێمە نەڕواتە دەرەوە ڕاستەخۆ گەرمیەکە بێتە وەحدەی ناوەوە لە ڕێگەی ئەم ئیعازەوەیە ئەو ئیعازەش لە وەحدەی ناوە بۆ یەت لە ڕێگەی کۆنتترۆڵەکەەوە split ەکە ئەخەیتە سەر گەرم ئەیخەیتە سەر گەرم لە جیاتی ئەوەی شانزە عەکسیەکەینەوە بۆچی بۆ 32 ئەمە لەم نەوعێتەیە تا سی هەیە بەعزە split ێک تا 31ی هەیە هەیانە ئەکسەریەت زۆربەیان تا 32یان هەیە بەس ئەمە تا سی هەیە ئەیخەیتە یعنی وەلحاسڵ خەیتە سەر ئەخیر دەرەجەی گەرمی کە خستە سەر گەرمی wire ی valve تەرکەکەی ئەمە wire ی ئیعازی valve ەکەیە لێرەیە ئێمە بە گەرم ئیشی پێ ئەەکەین و wire ی valve مان تەرک کردووە کەوابێ ئەم wire ە ئیعازی بۆیە بەڵام لێرەیا لێمان کردوێتەوە valve ئیش ناکە کە valve ئیشی نەکرد یعنی ئێستا ئێمە وەکو وایە عملیەکەمان کردبێ بە سارد بەڵام بۆچی بە گەرم ئیشی پێ ئەەکەین و valve ەکەش قەتعەکەین؟ لەبەرەوەی جەوی زستان زۆر سارترە لە شانزەکە زۆر جار کە ئێمە ئەمانەوێ ئەو split ە لێکەینەوە لە شانزەکە سارترە بەرەو خوارترە پلەکانی گەرمی لەبەرەوە ئێمە بە گەرم ئیشی پێکەین یعنی با بڵێ فێڵێک لەم نیزا لەم مەنزومە ئەکەین چونکە ئەویش محەسیسی تایە ئێستا حالێ ئیعازی گەرمی دراوەتێ پلەکەو بۆ بگەیەنێتە 32 کۆمپرێسەرە کەوێتە ئیش وتمان عەینەن دەورانی فەسڵی هاوین عەینەن دەورانەکە لێرەوە دەفع بێ لێرەوە سەحبە بێ عەینەن عەمەلەی کە بۆ گرتنەوەی غازمان کرد لە هاوینە عەینەن عەمەلە دووبارە ئەکەینەوە یەکەم جار باریکەکە ئەگرینەوە تا ئەخیر فەڕە ئینجا بە دیاریەوە ئەوەسین تا ئەو چەند کاتەی ئەو time ی کە داماننا ئینجا بۆرێ ئەستورەکەش ئەگرینەوە و پاشان لە نیهایەتە split ەکە کوژێنینەوە مەزدەرەکەی قەتعەکەین ئینجا دەزەکەین بەکردنەوەی ئەم split ە. چۆنمان بوێ مەسەلەن لە وەحدەی تەنها نا دەرەوەیە تەنها دەرەوە لێ ئەەکەینەوە یان ئەگە بمانوێ هەموو دایرەکە بە کاملی هەڵێوەشێنێت و split ەکە دانی لە ئەرز هەڵێوەشێنی بەبێەوە یە قەترە غازیشت بڕوات. ئەی بە نسبەت دیزاین کردن ئێمە ئەزانین کە لە سێنتڕاڵا پێویستی بە دیزاین کردنێ ئایا لە split یشا پێویست بە دیزاین کردنی ئەو شوێنە؟ لە ڕاستیا وەکو پێم وتی لە سەرەتای بەرنامەکەیا کە split ناتوانێت گۆڕانکاری گەورە لە هەوایا بکات تەنها ئەتوانێت خێراییەک بدا بە هەواکە و پلەی گەرمیەکەی دابەزێنێت یاخود بەرز کاتەوانێ بە پێچەوانەوە لە سیستمی سێنتراڵە کە پێویستە ورد و درشتی ئەو سیفەتانی کە لەوا هەیە تۆ شی بکەیتەوانێ و بە گوێرەی دیزاینێکی جێگیر کارەکانەکە بەڵام لە split ا لەوانەیە ئەو گرنگی نەبێ دیزاینکردن وەکو پێم وتی تەنها کار لەسەر پلەی گەرم پلەی گەرمییەکە و لەگەڵ خێرایی هەوا لەو شێکەیە وەکو تر تەنها قەبارەی ژوورەکە بزانیت چەند کیلۆوات یاخود چەند تۆن تەبریدی پێویستە ئەم جێگایە تەنها ئەوە بەسە بۆی کە تۆ ئەم split ە ئەوەی تر دواتر کە ئەمێنێتەوە تەنها شوێنی دانانەکە شوێنی دانانەکەش ڕاستەوخۆ تۆ بە گوێرەی گونجانی شوێنەکەی خۆت بڕیارە دەی لە کوێ دایبنێت و هەروە نزیکترین شوێن کە بتانی outdoor ەکە لەگەڵ indoor ەکە تا ببەستیتەوانێ بۆ دیزاینکردنی سیستمی multi-zone کۆمپانیاکان خۆیان software ی تایبەت بە خۆیان هەیە. کە لەگەڵ هەڵ offer ێکا کە پێشکەشی ئەندازیارەکان یاخود کۆمپانیاکان یەکەن ئەو software ەش پێشکەشەکەن لەگەڵەوە تەسمیمێکیشیان بۆ ئەکەن واتە تەسمیمکردن زیاتر لای کۆمپانیاکانە ئەگەر چی ئەتوانی تۆ دیزاینی piping بۆ هەمان سیستمی VRV ش و multi zone یش بکەیت. لە کۆتا پرسیاری ئەم بەرنامەیە ئەمەوێ ئەوە بپرسم ئێمە چۆن بتوانین پارێزگاری لە split ەکانمان بکەین لە وەرزی هاوین و لە وەرزی زستانە؟ پارێزگاری کردنی split زیاتر کەوتۆتە سەر ئەو split ی کە دیزاین کراوە بۆ وڵاتان بۆ نمونە تۆ split ێک ئەهێنیت لە ambient temperature ا تووشی کێشە ئەبێت بۆ نمونە minimum دەرەجە کە بەرگا گرێ سفر پلەی سیلیزێ و maximum لە 45 ئیتر ئەو split ە ناتوانێت کاری خۆی بکە ئەمە یەکێکە لە هۆکارانەی کە split ەکانی وڵاتی ئێمە بۆ پلەی گەرمی زۆر بەرز و زۆر نزم دروست نەکراون چەند جار لە پرۆژەکانە تووشی تێکچوونی outdoor ەکان بووین یاخود indoor ەکان کاریان نەکرد بەهۆی ئەوەی کە ئەو حاسانەی کە هەیە لە ناو indoor و outdoor ەکە ئەو پلە گەرمیان بۆ دابین نەکراوە تاکو fan ەکان بخاتە ئیش. هەندێک جاریش هەیە ئێمە یانی بۆ نمونە کاتێ split ێک دانێین لە ماڵەوە هیچ گوێی نایەنێ بۆ نمونە split ە فلتەری هەیە پاک ناکرێتەوە و تەپوتۆزێکی زۆر کۆبێتەوە تیایا. پاککردنەوەی سیستمی هەواسازی لەبەرئەوەی quality هەوای وڵاتی ئێمە quality ێکی نزمە بەهۆی ئەو ڕەوشەی کە هەیە لە کەشوهەواکانمانە و لە ڕێی زۆر فاکتەری ترەوانە کە بنە هۆکاری ئەوەی کە هەوای ئێمە خاوێن نەبێ، ئەمە کارەکاتە سەر ئەوەی ئەو هەوایەی کە دێتە ناو split و یەکە هەواسازیەکانمانەوانێ ناوبەناو پیس بێ، ئەگەرچی لە هەموو بارێکدا پیسە بێ بەشی خۆی، بەڵام لای ئێمە زۆر زیاتە، بۆیە پێویستە بۆی efficiency ئەو split ە زۆر دانەبەزێت، پێویستە ناوبەناو چەند مانگ جارێک فلتەرەکان دەربکرێ و پاک بکرێتەوانێ و لە split دا لەبەرئەوەی تەنها split ەکە indoor ەکەی هەوای ناو ژوورەکە دەوران پێ ئەکات ئەگەری ئەو پلە گەرمی کە سەر ئەکەوێت بڕێک چەوری لەگەڵ خۆیان هەڵگرتوێ و بەردەوام ئەو چەوریە بێتەوە ناو split ەکەت ببینی ئەو split انەی کە لە ئاستێکی کەمێک بەرزا دانرێ چەوریان زیاتر پێوەیە و زووتریش ئۆتۆماتیکەکەن بۆ لەبەری و حاسی کە لەسەر indoor ەکەیە بەرزە بۆ نەگەل تۆ لەسەر 27 پلە دایبنی ئۆتۆماتیکی ئەو هەوا گەرمە کە سەر ئەکەوێت ئەو پلە گەرمی ئەیا بە split ەکە کە ئۆتۆماتیکی پێکا و لە بەشی خوارەوەی ژوورەکەشە ئەگەر هەیە کە پلە گەرمیەکە نزمتری وا هەست بکەیت کە تۆ split ە کار ناکات بەڵام کارەکات لەبەر split ەکە لە ئاستێکی بەرزی یەکجار زۆرا دانرا ناتوانێت ئەو effect ەی ئەو کاریگەریە دروست بکات کە تۆ ئەتەوێت.